سڵاوی خواتان لەبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین کە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. بە ویستی خوا هەوڵ دەدەین بە هاوکاری هاوکارانم بڕگەیەکی نوێ لە بەرنامەکەتان پێشکەش بکەین لەسەر quality ڕۆنی ئۆتۆمبێل، ڕۆنی بزوێنەری ئۆتۆمبێل و جۆرەکانی، شێوازی بەرهەمهێنانی، هەروەها بە شێوازێکی عەمەلیش لەم سەنتەرەیە ڕۆنی ئەو ئۆتۆمبێلە دەگۆڕین تا بزانین چۆن دەگۆڕێت و باشی ڕۆنەکان یاخود با بڵێین quality ڕۆنەکان باشی و خراپیان فەرقی چییە، هایدرۆلیکی گێڕ، هایدرۆلیکی سوکان، هەروەها سیویلی گێڕ و ئەکسلیش. لەگەڵمان بن تا بە شێوەیەکی زانستی و سەردەمیانە زانیاریتان هەبێت لەسەر ئەم بابەتانە. تا ڕۆژگاری ئەمڕۆش زۆرترین ئەو ئۆتۆمبێلانەی کە بەرهەم دێن پێویستیان بە کۆمەڵێک خزمەتگوزاری بەردەوام هەیە لەوانە، ڕۆنگۆڕین و فلتەر و سیوەیلی گێڕ و ئەکسل و هەروەها هایدرۆلیکی سوکان و هایدرۆلیکی گێڕ و ڕۆنی ستۆپ. جۆر و quality ڕۆنەکان، هەروەها خەستی و تراوی و شێوازی بەرهەمهێنانەکانیان ڕاستەوخۆ کاریگەری دەبێت لەسەر ئەدای کارکردنی بزوێنەری ئۆتۆمبێل، بەجۆرێک ئەگەر ڕۆنێکی زۆر خەست لە زستان و سەرمایەکی زۆردا بەکاربێت ئەگەری جامبوونی بزوێنەری ئۆتۆمبێلی هەیە، ئەمە جگە لەوەی کە بە شێوازێکی ناڕاستەوخۆ ڕۆن و قیاسی نەگونجاو هەروەها quality نزم دەبێتە هۆی داخورانی بەشەکانی ناوەوەی بزوێنەر و سووتانی بە بەشی ناوەوەیدا و هۆکارێکی سەرەکییە بۆ لاوازبوونی ڕنگی پستۆن و زۆرجاریش دەرکردنی دووکەڵی شین لە بزوێنەری ئۆتۆمبێلدا. ڕۆن جگە لە کاری چەورکردن، کاری فێنککردنەوەی بزوێنەریش لە ئەستۆ دەگرێت، لە ڕێی کێسی ڕۆن و فلتەری ڕۆنەوە و کە پێیاندا بە شێوەیەکی بەردەوام تێپەڕ دەبێت. بۆیە هەوڵ دەدەین لەم بڕگەیەدا بە شێوازێکی زانستی باسی قیاسەکانی ڕۆن و کاریگەرییە خراپەکانی بکەین لەسەر ئۆتۆمبێل ئەگەر لە کاتی خۆیدا نەگۆڕدرێت و قیاسی گونجاو بەکارنەهێنرێت بەپێی بزوێنەری ئۆتۆمبێلەکان. لێرە نووسراوە 15 W 40، لەوێ نووسراوە 5 W 40، لەوێ نووسراوە 5 W 30، پێم وابێت یانی هەنێ نوعی تر هەیە نووسراوە 0 W 20. بەڵێ بە دڵنیا. دەلالەت لە چییە؟ بۆ نمونە 0 W 20 یان هەنێ ڕۆن هەیە نووسراوە 50، ئیتر هیچی لەگەڵ نەنووسراوە. بەڵێ دەست خۆش بێ. واتە ئەمە زیاتر بەرگە، ئیسە بۆ نمونە ئەگەر ئۆتۆمبیلێکی 2016 و 17 پێ بێت من ئەو پەنجایی تێ بکەم باشە یان 0 20 یان 0 بە چ ڕێگایەک ئەو ڕۆنە هەڵبژێرین؟ سەرەتا پێش هەموو شتێک با بڵێن هەموو ئۆتۆمبیلێک کە هەر کۆمپانیایەک بەرهەمێهێنێ لەگەڵیا کەتەلۆکێکی تایبەت بە خۆی ئەنێرێ کە ئەم کەتەلۆکە با بڵێین تەواوی زانیاریەکانی ئەم ئۆتۆمبیلەی لەسەرە و بەشێکی تایە پێ وترێ بەشی چاککردنەوە با بڵێن صیانە و چاودێریکردنی بزوێنەر مەکینە ئۆتۆمبیلەکە بە شێوەیەکی گشتی صیانە دەوریەکان لەوێ پێت ئەڵێ چ جۆرە ڕۆنێک بەکاربێنی با بڵێن چ جۆرە viscosity بەکاربێنی. دەست خۆش بە ئاماژەت بە شتێکی جواندا. ئەم با بڵێن دەرەجانە ئەم با بڵێن 5W 40 و ئەوانە بە شێوەیەکی گشتی زۆر بە خێرایی بۆ ئەوەی هەموو شۆفێرێکی بەڕێز لێی تێبگا تەبیعی بریتییە لە با بڵێن لینجی ڕۆنەکەیە لە پلەیەکی گەرمی جیاوازە، viscosity ڕۆنەکەیە لە پلەی گەرمیە جیاوازەکانە. یەکەمیان ئاماژەیە بۆ viscosity ڕۆنەکە لە پلەی گەرمی سفرە، واتە کاتێک کە ئۆتۆمبیلەکە ئیش ناکە یاخود ئەم ڕۆنەکە ئێستا لەم قوتوایە بە viscosity یەکەی پێنجە، واتە لینجیەکەی پێنجە. ئەم بەشەی پێشەوە هەتا کەمتر بێ واتە ڕۆنەکە سوکترە، هەتا کەمتر بێ باشترە بۆ ئۆتۆمبیل، لەبەر ئەوەی هەتا زیاتر بێ خەسترە، هەتا زیاتر بێ بەڵێ بە دڵنیاییەوە هەتا زیاتر بێ خەسترە بێ و خەستی و با بڵێن چەوری خەستی و لینجی دوو بڕی پێچەوانەی یەکن، با بڵێن بە شێوازێکی پێچەوانەی کارەکەن. هەتاوەکو خەستی زیاد بێ لینجی کەمە بێتەوە، هەتا خەستی کەم بێ لینجی زیاترە، واتە ڕۆنەکە. بۆ بزوێنەر کامیان باشە لینجی زۆر بێ یان خەستی؟ لینجی تەبیعی پێویستەکە لینجی، ئێمە پێویستمان بە چەوریە، پێویستمان بە خەستی نییە. با بڵێن ئێمە زۆر جار بە جاری وایە بە شۆفێرەکان ئەڵێن ئێمە ماستاو ناخۆینەوە تا حەزکەین خەست بێ، نەخێرم بۆ بزوێنەرەکان پێویستمانە. ئێمە پێویستمان بەوەیە کە ڕۆنەکە هەتا خەفیفتر بێ چەوری زیاترمانەداتێ. ئێمەش ئیشمان بە چەوریە، بزوێنەرەکانی ئێمە ئیشیان. بەشیان بە چەوریە. ئەمە وەکو وتمان دەرەجەی یەکەمی هەتا نزمتر بێ باشترە. دەرەجەی دووەمی دەلالەت ئەکا لە viscosity لینجی ڕۆنەکە لە پلە گەرمیەکانا، لە دوایەوە کە بزوێنەرەکە گەرم ئەبێ پلە گەرمیەکانی ئەگاتە 90 و 100 و بەرەو سەر، ئەم پلەی دووەمە کار ئەکا و لینجیەکەی جار لەگەڵ جار لەگەڵ زەختی ئەو بەرزبوونەوەی پلەی گەرمی ئەوا ئەم زیاتر بەرگە ئەگرێ. کەواتە بەشی دووەمی هەتا زیاتر بێ باشترە. بۆیە ئەبینی بۆ نمونە 5W50، 5W50 یەکێکە لەو ڕۆنانەی کە بۆ سیاراتی سیباقە بێ، لەبەرەوەی بەشی دووەمی پەنجایە، بەڵێ لەبەرەوەی سیاراتی سیباقی بستۆنەکانی زیاترە و زەختی زیاتر لێکرێ و بزوێنەرەکە زیاتر گەرمە بێ. کاک ڕزگار ئەمەوێ ئەم جیاوازیە بزانم. بەڵێ. ڕێژەی زۆرینە، ئەوەندەی من پرسیارم کردبێ و داداچوونم کردبێ، ڕێژەی زۆرینەی خەڵک کە ئەگاتە هاوین بە تایبەتی ئەم قیاسە بەکارێنێت 15W40، ئەگەرچی ئۆتۆمبیلەکەشی نوێ بێ لەبری 5W40. ئەم 15 چلە لەبەرەوەی خەسترە زیاتر بەرگەی گەرما ئەگرێ یان شێوازە زانستیەکەی شێوازێکی ترە؟ با بڵێن ئەمە کە بەکاردێت پرسیارن وایە؟ پرسیارێکی جوانە. ئەمەمان گەێنێتە ئەوەی کە ئەو پرسیارە بکەین ئایا ڕۆن لە هاوین و لە زستانە جیاوازی هەیە؟ بۆ من لە وڵاتێکی وەکو ئێمە باسی ژینگەی عێراقەکەین بڵێن بە شێوەیەکی گشتی. طبیعی ئەم بیرکردنەوەیە زۆر بیرکردنەوەیەکی دروست نییە، بیرکردنەوەیەکی هەڵەیە. ڕۆنەکان ئەو ڕۆنانەی کە کۆمپانیاکان بەرهەمیانە هێنن هەموو حساباتێکی هاوین و زستانی تیاکەن بۆ تەواوی جیهان. باشە بێ لەو شوێنانەی نەبێت کە زۆر جیاواز لە جیهانە. بۆ نمونە لە هەندێک شوێنە مەسەلەن پلەکانی گەرما دابەزێ بۆ ناقس 50 و 60 و ئەوانە، ئەوە ڕۆنی جیاوازی بۆ بەرهەمەهێنە زۆر جیاوازە. بەڵام ئەو ڕۆنانەی تر کە کۆمپانیاکان بەرهەمێنن ستاندەرە جیهانەکان ڕێگەیان پیاوە لانی کەم ئەبێت لە هەر وڵاتێکی جیهانە بەکار بێ لانی کەم لە 25% 20 ژێر صفر ناقس 20 ببوورە ژێر صفر بەرگە بگرێ و لە سەروشەوە بۆ 240 پلە 230 پلە مەحادی پەترۆلی لە خوار 200 ئەگەر هەڵە نەبم بیستەوە ڕێگە پێدراو نییە لە جیهانەکە ڕۆن دروست بکرێ. لەبەرەوە ئەگەر ڕۆنێک بەرگەی ناقس 20 و ناقس 25 و 240 پلەی گەرمی بگرێ هاوین و زستان ناناسێ بە دڵنیاییەوە، چونکە تۆ مەکینەکەی تۆ هەمیشە لە هاوینیش و لە زستانیشە لە کاتی گەرمبوونە لە کەشی هەوای دەرەوە گەرمترە. یعنی هیچ بزوێنەرێک نییە. ئەو 40 و 50ەکە لەسەرەتی پەیوەندی بە دەرەوە نییە. بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک پەیوەندی بەوە نییە. ئەم مەسەلەی بەکارهێنانی ڕۆنی لینجی زیاد و لینجی کەمە، با بڵێن خەستی زیاد و خەستی کەم و خەفیف و سووکەکە قورسەکان بەکارهێنانە تەنها لە یەک حاڵەتا کاریگەری هەیە. ئەو حاڵەتە چییە؟ ئەویش هەر زیانە بۆ خۆی. ئەو حاڵەتە ئەو حاڵەتە ئەگەر هەندێک ئۆتۆمبیل با بڵێن داخوران تیایانە ڕوویا بێت تەمەنێکی زۆری کردووە بزوێنەرەکەەوە ڕۆنی خراپی بۆ بەکاراتووە، طبعا تەمەن دەلالەت نییە لەسەر ماندووبوونی بزوێنەرێک، بەڵکو ئەو بەکارهێنانەی هەروەکەوەی چۆن مرۆڤەکان ئەگەر خواردنی تەندروست بخۆن تەمەن زۆر گرنگ نییە بۆیان. خەڵکە بینین 70 ساڵ تەمەنیەتی لە جاری وایە لە 25 ساڵێک تەندروستی باشترە، بۆ لەبەرەوەی 25 ساڵەوە نێک شتی خراپ بەکارهێناوە و ژینگەی خراپ و هەوای خراپ و خواردنی خراپ و ئەوانە، ئەمیش بە پێچەوانەوە سەیرەکەی دڵیان باشترە لە دڵی ئەو. لەبەرەوە ئەمە قیاس نییە. بزوێنەرەکان وەکو وتم ئەگەر ڕۆنێکی خراپی بەکارهێنا بێت و تەمەنیشی زیاد بێت، جاری وایە تەمەنیشی کەم بێ، ئەبێتە هۆی داخوران. کە داخوران ڕوویا با بڵێن لە بینی دیوارەکانی بستۆن و سلندەرە داخوران ڕووەدا ئەم بینە زیادەکە، کە ئەم بینە زیادی کرد ڕۆنە خەفیفەکان ڕۆنە شلەکان بە ئاسانی سەرەکەون بۆ سەر بستۆن و بۆ سەر ژووری سووتان. لەوێ تەبیعی بەرگەی ئەو توانا گەورەیەی تەقینەوەی ناگرن کە لە ڕێگەی بەنزین و پلاک و با بڵێن نۆزڵەکانەوە تەقینەوەیەک لەوێ دروستە بێت لەسەر ژووری سووتان لەسەر بستۆنەکان. لەم حاڵەتا ڕۆنەکە ئەچێتە سەرەوە و ئەسووتێت و ئەبێ بە بخار و لە بستۆنە لە ناو ئەکسۆزەکەەوە دەرەچێ و دیسان زیان بە ژینگە ئەگەیەنێ. ئەم حاڵەتە چۆن چارەسەرەکرێ؟ بەشێک لە ڕۆنگۆڕەکانی ئێمە، ڕۆنگۆڕە بەڕێزەکانی ئێمە یەن ڕۆنەکەی بۆ خەستەکەنەوە، لەبەرەوەی طبیعی ڕۆنە خەستەکان تۆزێک ناڕەحەتتر سەرەکەون، ئاسانتر سەر ناکەون. بەڵام وەکو پێشتر باسمان کرد ڕۆنە درەنگتریش ڕۆنەکە کەم ئەکات. بەڵێ درەنگتر طبیعی ئەگەر با بڵێن نەگەیە سەرەوە بە ئاسانی نەگەیە سەرەوە ناسوتێ و کەمتر کەمەکە. بەڵام ئەم حاڵەتە مەکینەکە قورس ئەکا، با بڵێن توانای مەکینەکە کەمەکاتەوە، چونکە هەتا ڕۆنەکە خەفیفتر بێ بستۆنەکان جوڵەیان ئاسانتر و خۆشتر ئەبێ، چەوری زیاتر ئەگەری داخورانیش زیاتر ئەگەری داخوران طبیعی لە حاڵەتی ڕۆنە خەستەکانە، طبیعی ڕۆنە خەستەکان وەکو ئەوەی پێشتر باسمان کرد هەتا ڕۆنەکان خەفیف بن تەحەمولی گەرمی و زەخت و لۆدیان زیاترە، هەتا ڕۆنەکان قورس بن تەحەمولی زەخت و لۆدی کەمتر ئەکەن و گەردیلەکانیان ئاسانتر. هەڵئەوەرێن. ئێمە باسی باسی پێکهاتە کیمیاویەکانمان نەکرد کە ئەوە شتێکی کیمیاویە، باسکردن لە گەردیلەکان لەوانەیە شۆفێران زۆر تێی نەگەن، ڕۆنە مینڕاڵەکان گەردیلەکانیان ئاسانتر هەڵەوەشێن، هەر وەکو چۆن با بڵێین ئەو چیرۆکێک کوردەواری خۆمان هەیە برا لە پشت برا بێ ئەو ئەو پەندە ئەڵێ چەند چیلکەیەک بێنە بەیەکەوە بۆت ناشکێ. گەردیلەکانی ڕۆنە سێنتەتیکەکان ئەم شێوازەن، یەعنی گەردیلەکانیان هەموویان هەموویان چوونیەکن، هەموویان هاوهێزن، با بڵێن هاوهێزن و و ئەو بەستەرانەی بەیەکیەوە بەستوونەتەوە گەردیلەکان زۆر بەهێز دەکات، بەڵام لە ناو ڕۆنی مینڕاڵا گەردیلەکان چوونیەک نین، کە گەردیلەکان چوونیەک نەبوون لە هەر لایەکەوە هێز کەم بوو، تەبیعی تۆ دوو چیلکە بێنە بەدەستەوە بتەوێ بیشکێنی، ئەگەر یەکێکیان زەعیفتر بێ بۆ نموونە لە لا زەعیفەکەوە ئاسانتر بۆ تەشکێ لەبەرئەوەی ئەم لایە زەعیفترە، هەرئەوەی وەکو ئەوەی بۆ نموونە لە شەڕەکانا کاتێک کە هێزێک لە شوێنێکا توانای بەرگریکردنی کەمترە یاخود هێزەکە لاوازترە ئەو شوێنە بە ئاسانتر بۆی ئەچێ، بە هەمان شێوە ڕۆنەکانیش وایە، گەردیلەکان کە گەردیلەکانیان ناچوونیەکن هەندێک گەردیلە لاوازن ئەو شوێنە ئەبێتە هۆی لێکهەڵوەشانی گەردیلەکان و کە گەردیلەکانیش بەیەکەوە نەمان توانای چەورکردن نامێنێت و داخوران ڕوەدا، کە داخوران ڕوویدا تەبیعی ئەو ڕۆنە خەستە دیسان بەویش کەمەکە دیسان بەویش ئەسوتێ وردە وردە داخورانەکە زیا بێت تا وای لێ دێ بە تەواوی ئۆتۆمبیلەکە لە ئیشەکەوێ و بێ لەوەی پێش ئەوەی لە ئیشیش بکەوێ ببورە پێش ئەوەی لە ئیشیش بکەوێ لە عەینی کاتا وەکو وتم توانای جوڵەکردن لە ناو بزوێنەرا کەمەکاتەوە کە توانای جوڵەکردن کەم بوو ڕۆنە خەستەکان توانای جوڵەکردن کەم بوو زەختی زیاد لە مەکینەکەی تەمەنی مەکینە کەمەکە بەردەوام مەسرەفی زیاد ئەکەی بەردەوام بەنزینی زیاد سەرف ئەکەی چونکە بۆ ئەوەی ئۆتۆمبیلێک بۆ نمونە کاتێک پێتە وترێ بۆ ئەم ئۆتۆمبیلە لە شەریکەوە کە دەرەچێ 100 کیلۆمەتر با بڵێن لە 100 کیلۆمەترا 10 لیتر بەنزین سەرف ئەکا ئەگەر تۆ ڕۆنەکەی ئەو ڕۆنەی کە کۆمپانیاکەی کۆمپانیای دروستکەری ئۆتۆمبیلەکە ئاماژەی پێداوە ئامۆژگاری پێکردووە بەکاری نەهێنی تەبیعی ئەو 10 لیترە زیاد ئەکا. لەبەرئەوە نابێ ئێمە گلەیی لە کۆمپانیاکانی بەرهەمهێنی ئۆتۆمبیل کەین، بەڵکو لە گلەیی لە خۆمان بکەین لەوەی کە ناتوانین سێرفسە دەورەکە شێوازی گونجاوەکە هەڵبژێرین با بڵێین. کەواتە ئەگەینە ئەو قەناعەتەی لە ڕوونکردنەوە زانستیەکانی بەڕێزتەوە، شۆفێری خۆشەویست کاتێک کە ڕۆن ئەکڕێت بۆ بزوێنەری ئۆتۆمبیلەکەی ئیعتیماد کاتە سەر کەتەلۆکی ئۆتۆمبیل. بە دڵنیایی. ئەگەر وا نەبوو ئۆتۆمبێلێکی پێیە بە نموونە لانی کەم 2014 بەرەو سەرە با بڵێین 2015 و 16 خۆی لە قیاسەکانی 15 40 و 20 50 ئەگەرچی لە هاوینیشایە بە دوور بگرێت بە هەموو شێوەیەک. بە شەرت بە مەرجێک وەک وتمان ئەو حاڵەتی کەمکردنە زۆرەی نەبێ واتە بزوێنەری ئۆتۆمبێلەکە ڕۆنی خراپی دەرخوارد نەیرابێت کە حاڵەتی خراپی بەسەر هاتبێ بزوێنەرەکە. ئەوەت بیر خستمەوە ببورە با لێرە قەوسێکم بەرە بتبڕم ئەو حاڵەتەی کە ئەو حاڵەتەشمان ئەگەر هەبوو هەر بۆمان چارەسەر نەکرا مەسەلەن کاتمان نەبوو بزوێنەرەکە بکەینەوە و ئەو داخوران و شتە چارەسەر بکەین ئەگەر ئەمەمان نەکرد ئەتوانین بۆ نمونە ڕۆنێکی 20 50 یا ڕۆنێکی 10 40 مەسەلەن بەکار بێنین بەڵام هەوڵ بدەین full synthetic بێت synthetic بێت چونکە ئێستا هەندێک لە کۆمپانیاکانی بەرهەمهێن بۆ نمونە وەکو کۆمپانیای تۆتاچی 20 W 50 full synthetic ی خستۆتە بازاڕەوە بیزات بۆ ئۆتۆمبیلانەی کە تەمەنیان زۆر ڕۆیوە و داخوران لە لە بستۆ لە ینەکانیانا هەیە لە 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 لەو ناو با بڵێن لە ring ی ڕۆن و لەوانە داخوران دروست بووە ئەتوانێت ئەو ڕۆنە بەکاربێنێ خەستێکی زیاد یاوتە لە هەمان کاتا synthetic ە بۆ ئەوەی داخوران لە ناو بزوێنەرەکە زیاد نەکا لانی کەم تەمەنی ئۆتۆمبیلەکە ڕابگرێ و نەیەڵێ زیاتر لە ناو بچێ. پێش ئەم W ە بەڵێ. ئەگەر پانزە و بیستەکان بێت کوالێتیەکەشی با full synthetic بێ بەدڵنیام باشترە ئەگەر وا نەبوو خۆتان لە SL و SJ و بەرەو خوار بپارێزن بەڵێ. باشترین حاڵەت ئەوەیە کە قیاسەکانی 5W با بڵێین تر 0W بۆ ئەمریکیەکان کە زۆربەی حاڵەت بەکار دێت 5W ەکان یاخود 10W ەکان بەکار بێنن ئەگەر ئەو دیویشی زیاتر بێ باشترە وایە؟ بەڵێ بەدڵنیام. ئاها لێرەشا ئەگەر API ەکەی SN و full synthetic و ئەگەر مواسفاتی بەرەو سەر بێت زۆر باشترە. بەدڵنیام. بەڵام پێم وابێت لە ڕووی سعرەوە زیاتری پێ یە. بەدڵنیاوە لە ڕووی نرخەوە زیاتری پێ دێ بەڵام لە ڕووی سوود بینینەوە لەو سەرەوە سوودی زیاتر ئەبینی لەبەرئەوە ئێمە هەمیشە بیرمان لەلای ئەوە نەبێ ئەم دەقەیە چەند خەرج ئەکەین تەبیعی ئەو شتێکمان با بڵێن لە بیر نەچێ ئۆتۆمبیلەکانمان هەرچەنێکی پێ بدەین سەروەت و ژیانی ئێمەیە یانی بەشێکە لە ماندووبوونی ئێمە لەبەرئەوە خزمەتکردن بە ئۆتۆمبیلەکان خزمەتکردنە بە بەو ماندووبوونەی کە تۆ ڕۆژانە خۆت ماندووە بیت و خەریکی ئیش و کاریت و هەر یەکەمان تەبیعی پێویستمان بە جووڵەیەک و وزە سەرفکردنێکی چ چ چ زیهنی بێ و چ جووڵە بێ فیزیکی بێ پێویستمانە بۆ ئەوەی بتوانین پارەیەک پەیا کەین ئێمە ئەم پارەیە دواتر ئێین بە ئۆتۆمبیلەکەمان. ڕۆن هەر ڕۆن نییە کاتێک من ئۆتۆمبیلەکەم ئەبەمە لای ڕۆن گۆڕێک لیترێ ڕۆنم بۆ ئەگۆڕێت بە نموونە بە مەبلەغێک پارە بە 2000 دینار بەڵام سەیرەکەم لیترێ لیترێ ڕۆنی ترم بۆ ئەگۆڕێت بە چوار قاتی ئەو بە 8000 دینار. بەڵێ بە دڵنیایەوە. ئەم quality یانەیە وای لێ ئەکات ئەو ڕۆنە لە شێوازی بەرهەمێنانەکەیا کاتێک کە quality بەرز ئەکرێتەوە گرانتر بفرۆشێت لەو. جۆرە ڕۆنەی تریان وایە؟ تەبیعی بە دڵنیاییەوە هەموو هەرزانێک ئەوە هەموو هەرزانێک گرانە، ئەمە بکە بە قاعیدەی نیشانی خۆتان، هەموو هەرزانێک گرانە، هەموو شتێکی هەرزان گرانە بە مەرجێک لە شوێنی با بڵێن باوەڕپێکراوە بێ، باسمان لە لە شوێنی فرت و فێڵ و ئەو جۆرە شتانە نییە، براندێک بێ. لە براندا هەموو هەرزانێک گرانە، هەموو هەرزانێک گرانە لەبەرئەوەی تۆ سوودی کەمتر لێ ئەبینیت. تەبیعی جاری وایە تۆ شتێکی هەرزان ئەکڕی ئەتوانی بۆ ماوەی مانگێک بەکاری بێنی 10,000ت پیاوە، بەڵام ئەگەر شتێک 20 هەزاری پێ بدەیت و بۆ ماوەی ساڵێک بەکاری بێنی، یانی 10 قاتی 12 قاتی یەکەم بەکاری ئەهێنیت و دوو ئەوەندەش پارەت پێداوە. ئەمیش بە هەمان شێوەیە، تۆ گەر ڕۆنێک لە باتی ئەوەی لیتری 2000 3000 دیناری پێ بدەیت 10,000 دیناری پێ بەی، 3000 دیناری پێ بەیت و 2000 کیلۆمەتر پێی بڕۆیت و لە ماوەیەکی مەسەلەن کەما بگەڕێیتەوە لای ڕۆنگۆڕەکان و کاتی خۆت بە فیڕۆ بدەیت و لە عەین کاتا لە ژینگەیەکیشا مەسەلەن ژینگەیەکی لانی کەم ژاوەژاو و ژینگەیەکی پاک نییە لەوێ ئەوەستیت و چاوەڕێکەی تاکو ڕۆنی ئۆتۆمبیلەکە دەگۆڕی، باشترە تۆ پارەیەکی زیاتر بدەیت، دوو ئەوەندە پارە بدە بەڵام چوار ئەوەندە ئیسفادەی لێ بکە، پێنج ئەوەندە سوودی لێ ببینە، 10,000 کیلۆمەتر 20,000 کیلۆمەتر لەسەری بڕۆ، بەڵام گرنگتر لەوە ئەوەیە ئێمە بچینە ئەو شوێنانەی کە شوێنی متمانە پێکراون و ئەو براندانە بەکاربێنین کە زیاتر براندی باوەڕپێکراون و بریکاریان هەیە و شوێنی بەرهەمهێنانیان دیارە و شوێنی فرۆشیان دیارە و خەڵک هەیە موتابەعەیان ئەکا و ڕاوێژکردن بە خەڵکی شارەزا لەم مەجالە بە تەبیعی ئێمە زۆر گرنگی پێ نادەین. من پێم وایە دکتۆرێک و با بڵێن fitter ێک زۆر جیاوازیان نییە، هەر بە پێی جیاوازی با بڵێن مەکانەتەکانیان جیاوازە، با بڵێن شوێنەکانیان، ئەو ئیشکردنە لەگەڵ مرۆڤە کە مرۆڤ سەرمایەکی گەورەی با بڵێن بەشەریەتە، بەڵام ئۆتۆمبیلیش لە هەمان کاتا سەرمایەکی گەورەی مادی بەشەریەتە لە عەینی کاتا، لەبەر ئەوە ڕاوێژکردن بە کەسانی شارەزا هیچ عەیبە نییە و زۆریش گرنگە بۆی بتانی ئەو سەروەتە مادیەی کە کۆت کردووەتەوە ڕۆژێک لە ڕۆژان پارێزگاری لێ بکەیت و بۆ دوورترین مەودا بتوانین سوود لێ ببینین. ئەونەی توانیمان بەپێی شارەزایی بەڕێزت و کاتەکەی کە هەمانە کۆمەڵێک زانیاری باشمان خستە بەردەمی با بڵێین بەردەست بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. هیوادارم بمانتوانیایە زیاتر لەسەر ئەم بابەتانە بڕۆین. یەک شتێک هەیە کە لە بازاڕدا ئێستا باس ئەکرێت کە شۆفێر زۆر جار قەلەقە لێی، یانی زۆرینەی شۆفێر لێی قەلەقن، ئەویش ئەوەیە کاتێک کە ڕۆنی بزوێنەری ئۆتۆمبیلەکەیان ئەگۆڕن پێیان ئەوترێت ئەو ڕۆنەی بۆمان گۆڕیوی 5000 کیلۆمەتر زەمانی هەیە، نابێت لە پێنج زووتر بیگۆڕی، ئەگەر لە پێنج زووتر گۆڕیت ئیتر ئەوە ئەو مادە فلاشەی کە تیایەتی دەست ناکا بە ئیش و چالاک نابێ و ناو مەکینەکە پاک ناکاتەوە با بڵێین زەرەریش هەیە. ئایا فعلەن وایە؟ یەعنی ڕۆنێک ئەگەر زەمانی 5000 کیلۆمەتری لەگەڵا بێت نابێت 7000 8000یش پێی بڕوا زەرەری نەبێت نەک ئەوەی کە 2000 پێی بڕوا بسوتێ بەناو مەکینەکەیا؟ یاخود شتێک هەیە لەناو مەکینەیا ئیعاز با بڵێ وە ڕۆنەکە گەشتە ئەم ڕۆنە گەشتە 5000 ئادەی ئەو مادەی کە تیایەتی دەستکە بە پاککردنەوەش لە ڕووی زانستییەوە دروستە یان نادروستە ئەم قسەیە؟ پرسیارەکە دوو بەشە، با بڵێم بەشێکیان پەیوەندی بە بزوێنەرەکەوە هەیە، بەشێکیشیان پەیوەندی بە ڕۆنەکەوە هەیە. ئەوەی کە پەیوەندی بە بزوێنەرەکەوە هەیە، لەناو بزوێنەری هیچ ئۆتۆمبیلێکی جیهانییە موختەبەری تیا نییە تا خود ڕۆنەکە فەحس بکات و پێت بڵێ ئەم ڕۆنە فلاشی تیایە وە یاخود سێنسەرێکی تیا بێ فلاشەکە بناسێتەوە دوای 5000 کیلۆمەتر ئەم سێنسەرە بکە بکەوێتە ئیش و داوا لە بزوێنەرەکە بکا کە فلاشەکە بەکاربێنێت و ئەمە شتێکی تەواو تەواو نامەنتیقیە، تەواو تەواو شتێکی نازانستیە. بەشی دووهەمیان پەیوەندی بە جۆری ڕۆنەکانەوە هەیە. تەبیعی جۆری ڕۆنەکان دیسان یەنەوە سەر جۆری ڕۆنەکان. conventional و motor oil ەکان بە هیچ شێوەیەک مەوادی پاکەرەوەیان تیا نیە و ناو مەکینە پاک ڕاناگرن و بە پێچەوانەوە لە مارکەکانە لە ڕۆڵە mineral ەکان ئەتوانن مەکینە پیس نەکەن بەڵام ناتوانن پاکی کەنەوە. ڕۆنی conventional بە شێوەیەکی گشتی بە تەواوی مەکینە داغان ئەکا، مەکینە وێران ئەکا، پیسی ئەکا، ڕەشی ئەکات. ئەوە ئەکرێ بەرنامەیەکی تایبەت بێت لەسەر شێوازەکانی ڕۆن گۆڕین و چۆن ڕۆن بگۆڕیت و حەتا ئەگەر ئێمە لە ماڵەوە فەحسی مەکینەکانمان بکەین هەر خۆمان بە خۆمان ئەتوانین بزانین ئەو ڕۆنەی بەکارمان هێناوە چ جۆرە ڕۆنێکە چ جۆرە ڕۆنێک نییە. وە ڕۆنەکان. تەبیعی ئەگەر ڕۆنە ڕۆنەکان وەکو وتمان conventional و mineral ەکان بە هیچ شێوەیەک مەوادی پاکەرەوەیان تیا نییە، synthetic ەکان لەناو synthetic ەکانە بە شێوەیەکی گشتی مەوادی پاکەرەوە هەیە. باشە ئەوە باشتر بیری شتێکت خستمەوە پێشتر لە بیرم چوو ئاماژەی پێ بکەم. لە ڕۆنە synthetic ەکانە هەندێک جار هەندێک ئۆتۆمبیل کە تۆزێک تەمەنی زیاد ڕۆیوە یاخود مەکینەکەی پاک نییە کاتێک ڕۆنی synthetic بەکارهێنێ کەم ئەکا. احتیمالی کەم کردن هەیە. زۆرێک لەم ڕۆنانە بەکە ڕۆنە conventional ەکان بەکارێنن زۆر جار زۆر جار کەم ناکا، بەڵام synthetic ەکە بەکارێنێت چەند ڕۆنێکی باشە کەم. چونکە ڕۆنە mineral و conventional ەکان وەکوتمان مەوادی پاکەرەوەیان تیا نییە، ڕۆنە synthetic ەکان مەوادی پاکەرەوەیان تیا. ئەم مادە پاکەرەوانە لە ناو ڕۆنە synthetic ەکانە ئەوە شتێک نییە بڵێ لە دەقەی یەکەمەوە ئیش ناکا، هەرچێ پێکهێنەری کیمیاوی ڕۆن هەیە لە دەقەی یەکەمی ئیشکردنی بزوێنەرەوە کارەکە. شتێک نییە بەوەی بڵێن ئەمە sensor ێک هەیە لەناو ئەم ڕۆنە هەتاوەکو گەرمیەکەی نەگاتە ئەوە ئەمە کار ناکا یاخود هەتاوەکو ئەو نە کیلۆمەتر. ئەسڵەن ڕۆن چۆن ئەتوانێت بزانێت ئەم مەکینەیە چەند هەزار کیلۆمەتر بەم ڕۆن گۆڕینە ڕۆیوە؟ هیچ شتێک نییە. تەنانەت ئەو عەدادانەی لەسەر هەندێک لە ئۆتۆمبیلەکانە هەیە کە پێتەڵێ تەمەنی ڕۆنەکە لە سا پێنجی ماوە دەی ماوە، ئەوانەش هەمووی عەدادی با بڵێن نسبی نەک نسبیە، نا نا نەک نسبیە، هەر ڕێک ڕێکە با بڵێن فەڕەزیەیە، شەریکە خۆی دایناوە بۆ ئەوەی تۆ لە 10,000 کیلۆمەتر جارێکە سێرڤسی ئۆتۆمبیلەکەت بکەیت یاخود 5,000 کیلۆمەتر جارێک سێرڤسی ئۆتۆمبیلەکە یەکەی. ئەگینا ئەو message ەی کە بۆ دێت یاخود ئەو گڵۆپەی کە دێت دەڵێ ڕۆن بگۆڕە بیکوژێنەرەوە بۆ تەحەدا، یعنی با بێن چی هەیەتی ئۆتۆمبیلەکەی ئەو دقیقەیە کە پێڵە بیگۆڕ، بۆ منە لە ساساکە بۆ بە لە سا صفر بیکاتەوە بە لە 100% بزانە پێزانێت نەخێرە توانێت 10,000 کیلۆمەتر تر دیسان پێی بڕوا بڕوانەکە. لەبەرەوە هیچ sensor ێک نییە لەناو هیچ مەکینەیەکی جیهانا بتوانێت فەحسکا و لەناو بە هیچ شێوەیەک موادی پاکەرەوە. ئێستا دێنەوە سەر مەقسەدەکە، موادی پاکەرەوە کە لە ڕۆنە synthetic ەکانە هەیە بە شێوەیەکی گشتی لە دقەی یەکەمەوە لە گەرمبوونی یەکەمەوە کاری خۆیەکە و ئەو مەکینانەی کە تۆزێک کۆن و تەمەنیان هەیە و یاخود پاکن و ڕۆنی خراپیان بەکاراتەوە مەکینەکانیان لە ناوەوە بەڵخی گرتووە و با بڵێن پیسیەک بە دیوارەکانی مەکینەکە و بزوێنەرەکەەوە جێماوە، ئەم پیسیە طبیعی ئەم مادەی فلاشە مادەی پاکەرەوەی کە لەناو ڕۆنی synthetic ا هەیە لەگەڵ ئەم مادە پیسەی کە بە دیوارەکانی بزوێنەرەوەی کارلێکەکە کە کارلێکەکە مادەی سێهەم بەرهەمەهێنە کە مادەیەکی قابلی بوون بە هەڵمە، مادەیەکە ئەبێ بە شێوازی هەڵم و ئەڕوات. بۆیە لەم حاڵەتە بەشێک لە ڕۆنە synthetic ەکە خۆی کەمەکە. ئەم کەمکردنە جێگەی نیگەرانی نییە. کاتێک ڕۆیتە لای ڕۆنگۆڕێک پێتەڵێ ڕۆنەکەت کەمی کردووە، ڕۆنی synthetic و دەرەجەیەکی ڕۆنت تێکردووە و ڕۆنەکەشت کە بەڵێ بە دڵنیاییەوە بخاری نییە، لێچ بخاری نییە، ئەوە بابەتێکی ترە، بخاری نییە، لێچوونت نییە. باشە ئەم دوو حاڵەتت نەبوو بە دڵنیاییەوە ئەم ڕۆنە طبیعی ئەیشی بینیت، یعنی ئەو ڕۆنەکە پێیان وتوی بۆ نمونە 10,000 کیلۆمەتر پێی بڕۆ، 15,000 کیلۆمەتر پێی بڕۆ، بەڵام سەیرەکەی لە 5,000 کیلۆمەتر ڕۆنەکە بووە بە خەڵوز، ڕەش بووە، زۆر ڕەش بووە. ئەم ڕەشبوونە مانای چییە؟ واتای ئەوەیە ئەم ڕۆنە کاری کردووە و منە پیسی ناو مەکینەکە پاکاتەوە. ئەم پاکردنەوەی پیسی ناو مەکینەکە وەکو وتم پیسەکە لەگەڵ فلاشەکە کارلێکە کات مادەی سێیەم بەرهەمهێنە. بەڵام پەیوەندی ئەومان بیر نەچێ، فلاشەکە ئیش ئەکات، ئەو مادە synthetic ە مادەی فلاشی تیایە ئیش ئەکات، ناو مەکینەکە پاکاتەوە، بەڵام بەبێ دیاریکردنی مدەی بە هیچ لە دقەی یەکەمەوە لە 2000 لە 3000 ئێستا ئەو ڕۆنەی کە ئێوە بۆ ئۆتۆمبێلێکی گۆڕن ئەڵێ زمانی بۆ نمونە لە هەر لای ڕۆنگۆڕێکی بەڕێز دەچیتە لای ئەڵێ 6000 پێی بڕۆ، تۆ بەیانی بڕۆ ڕۆن گۆڕەرەوە، جارێتر بۆتە گۆڕە دوو بەیانی بڕۆ ڕۆن، یعنی ئەگەر هەموو ڕۆژێکیش بیگۆڕی زەرەر لە بزوێنەری ئۆتۆمبیلەکە نایە، بەڵام بەڵکو بە پاکی و زۆر بە باشی ژەیڵێتەوە، نەگەوەی زەرەری لێ بە دڵنیاییەوە کاتێک ڕۆنێک پێتەڵێن 10,000 کیلۆمەتر بڕۆ، گەر پێنجیش بڕۆیت و بیگۆڕی هیچ گرفتێک نییە، دووش بڕۆی هەزاریش بڕۆی خۆت لە گیرفانی خۆت دەڕوا، بە دڵنیاییەوە بزوێنەرەکە باشترە سوودی لێ بینێ. بەڵام کاتێکیش شەریکێک پێتەڵێ ئەمڕۆ ناتوانانی 20,000 کیلۆمەتر پێی بڕۆی، هەموو حساباتێک کراوە، لەبەرەوە بزوێنەرەکەت هەر ئەهێڵێتەوە ئەگەر بیستەکەش پێی بڕۆی وەگەر پێنجەکە پێ بڕۆی لەوانەیە باشتر بێڵێتەوە. بەڵام هەر کاتێک وەکو ئەوەی وتم ئەو حاڵەتە کەمکردنە لە ڕۆنە synthetic ەکانە هەبوو، مانایەوە نییە ڕۆنەکە خراپە، ئەگەر ڕۆنەکە brand بێ با بڵێن و تەقلید و تەزویر نەبێ، ئەگەر ڕۆنەکە brand بێ بە هیچ شێوەیەک مانایەوە نییە ڕۆنەکە خراپە، بەڵکو بە پێچەوانەوە مانای پاکردنەوەی ناو مەکینەکەی. وەکو وتم زۆر جارە بینین ڕۆنەکە زیاتر ڕەشە بێ، کە ڕەش بوو مانای وایە کارلێکی کردووە لەگەڵ پیسی ناو مەکینەکە و جار لەگەڵ جارە بێ متابعە بکرێ، ڕۆنەکە زووتر بگۆڕێ، لە 3-4 ڕۆنگۆڕینی داهاتووە جار لەگەڵ جارە بێ کەمکردنەکە کەم بکە. واتە ئەگەر یەکەم جار بۆ نمونە لە 5000 کیلۆمەتر لیترێکی کەم کردووە، لە 5000 دووەما لەوانەیە مثلا 2 لیتری کەم کردووە لە 5000 یەکەما، لە 5000 دووەما لەوانەیە بێ بە لیترێک، بێ بە لیتر و نیوێ، لە 5000 سێما ئەگەر لەسەر هەمان ڕۆن و ڕۆنێکی باش و synthetic بەردەوام بی، لە 5000 چوارەما بێ بە کەمتر لیترێک و دواتر وردە وردە لە 4-5 ڕۆنگۆڕینە ئۆتۆمبیلەکە دێتەوە باری سروشتی خۆی و توانێت 10,000 کیلۆمەتر و زیاتر بە ڕۆنەکە بڕۆێت و کەمیش نەکا. بەشێکی زۆر گرنگ هەیە کە پەیوەندیکی ڕاستەوخۆی لەگەڵ ڕۆنا هەیە، ئەویش فلتەری ڕۆنە. جۆریان هەیە کاغەزە و ئەگەر ئێستا لە بەردەستا بێت عەزێت نەبێت یەک فلتەری کاغەز و فلتەرێکی ئاسن بێنە بۆی بە تۆزێک بە ڕوونی قسەی لەسەر بکەین. فلتەری کاغەز و فلتەری ئاسن لە ئۆتۆمبیلەکانە کە بەکار دێت بۆ پاڵفتەکردنە بۆ فێنکردنەوەی نازانم بۆچی بەکارێت لەگەڵ بزوێنەرە. کاتی گۆڕینیان دیاری کراوە یانی لەگەڵ ڕۆنا هەر گۆڕی دەبێ بیگۆڕی یان ئەویش پێویست ناکا چوار ڕۆن جارێ پێم وابێ هەیە ئەڵێ سێ ڕۆن جارێ گۆڕم هیوای هەیە هەموو ڕۆنەی گۆڕێت ئەمە ڕەبتی لەگەڵ ڕۆنا چیە فلتەری ڕۆن؟ بەڵێ. ئەمە فلتەری کاغەزە و پێم وابێ مش فلتەری ئەسنە وایە؟ بەڵێ. باشە. ئەمانە ئیشیان چییە؟ هەردووکیان هەر فلتەرن؟ هەردووکیان لە کۆتایە کاغەزن، هەردووکیان لە کۆتایە فلتەرن. ئەمەیان ئەویش ناوەکەی کاغەزی تیایە؟ بەڵێ، ئەمیش ناوەکەی کاغەزە بە هەمان شێوە. طبیعی ئەم کاغەزە کاغەزێکی تایبەتە بە filtration، با بڵێم بە فلتەرکردن. ببوورە لامەوێ لێرە باسی وردەکاری فلتەر کەین، چونکە بەرنامەیەکی تری پێویستە. کاتێکی زۆری لەگەڵ ئێمە لەگەڵ ئێمە بێ، لەگەڵ هەر کەسێک کە بێت. فلتەر گرنگیەکی تایبەتی هەیە لە مەجالی با بڵێن ڕۆنگۆڕینە. بە شێوەیەکی سەریع زۆر بە خێرایی بیڵێن فلتەر بەقەدەر ڕۆنەکە گرنگترە، جاری وایە زیاتر گرنگە. من خۆم لە دەورەیەک لە مهندسێکی ئەڵمانی باسێ کرد، وتی ئەگەر کاتت نەبوو ڕۆن بگۆڕی، ڕۆنەکە 10,000 کیلۆمەتر بۆ نمونە پێیان وتبووی 10,000 بڕۆ، تۆ 12 ڕۆژ بوویت و سەفەرێکی دوور و درێژ لەبەر بوو، نەتتوانی ڕۆن بگۆڕی، فلتەرێکی نوێ بێنە بیبەستە و بڕۆ سەفەرەکەت بکە. کەواتە فلتەرەکە بەقەدەر ڕۆنەکە گرنگە، بگرە جاری وایە زیاتر گرنگە. واتە پێچەوانەی ئەو تێگەیشتنەیە کە ئێمە بۆ ڕۆن گۆڕین هەمانە، بۆ ڕۆن و فلتەر. لە 100% ڕۆنەکە گۆڕین، جاری دووەمیش ڕۆنە گۆڕین، ئینجا فلتەرەکە ئەبێ هەموو جارێک ڕێک پێچەوانەیە. ئەگەر تۆ بۆ نمونە 15-20,000 کیلۆمەتر لەسەر ڕۆنێک بڕۆی، باشترە دوو فلتەر بگۆڕی لە هەمان جاران، نەک لەوەی فلتەرێک بخەیتە دوو ڕۆن گۆڕین. بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە، چونکە ئەم فلتەرە چ ئەمە چ ئەو فلتەرە لە ناوەوە با بڵێن پاڵاوتنەکە، ئیشی فلتەر ناوی خۆی بە خۆیەوەیەتی، ئیشی پاڵاوتنە. ئەم پاڵاوتنە کە ئەو پیسیانەی ناو مەکینەوە، ئەو پیسیانەی کە لە ئەنجامی بەکارهێنانی ئەو کاربۆن و ئەو مادانەی کە لە ئەنجامی بەکارهێنانی ڕۆنەوە لە ڕۆنە باشەکانیشا دروستە بێ، طبیعی فلتەر لە خۆی ئەگرێت و ئەیپاڵێوێت و ئەیکاتە پشتەوەی خۆیەوە، ئەیکاتە پشتەوەی خۆیەوە پڕ ئەبێ. ئەم فلتەرە کە پڕ بوو توانای پاڵاوتنی نامێنێ، کە توانای پاڵاوتنی نەما، کەواتە ئەم فلتەرە لە کۆتاییە طبیعی کۆمپانیاکان تەمبەڵی خەڵک و ئەو شتانیان لەبەرچاو گرتووە. هەموو فلتەرەکان وەلفی تایە، هەموو فلتەرەکان وەلفیان تایە. لە هەندێک حاڵەتا کە فلتەرەکە پڕ ئەبێت و توانای پاڵاوتنی نامێنێ، فلتەرەکە لە filtration ئەوەستێت و فلتەرەکە وەکو بۆریەکی لێیەت کە ڕۆنی پیا تێپەڕێت، ئەو ڕۆنەی لە ناو کێسەکەوە دێت و ڕا بە ناو مەکینە و دیسان ڕواتەوە و پاڵاوتە ناکات و ئیشی خۆی ناکا و زەرەرەدا. لەبەرەوە هەم پێویستە فلتەر کاتێک هەموو ڕۆنگۆڕینێک بیگۆڕین و لە هەمان کاتە پێویستە فلتەری brand و فلتەری ئەسڵی بەکاربێنین. بە هیچ شێوەیەک فلتەری تەقلید و سەرچاوە نادیار بەکار نەهێنین. بۆچی؟ مەگەر هەریشان پاڵاوتن ئێستا بۆ نمونەمە فلتەرێکی کاغەزە، ئەگەر منم فلتەرە کاغەزە بەکاربێنم بۆ ئۆتۆمبیلە، هەموو فلتەرێکی کاغەزی کاغەزانە فەرقیان هەیە؟ بە دڵنیایەوە خەریکی نەچینە ناو بابەتە هینەکە. ئەزانی چی؟ بە کورتی با بڵێن، کاتی ئاماژدانی قوڵ نییە. بە کورتی هەموو کۆمپانیایەکی بەرهەمهێنی ئۆتۆمبیل لەگەڵ بزوێنەرەکەی خۆیان دیزاینی فلتەرێکی کردووە بۆ ئەو بزوێنەرە. یعنی فلتەری ئەم ئۆتۆمبیل بۆ ئۆتۆمبیل دروست نییە بەکارهێنانی بە شێوەیەکی گشتی، تەنانەت ئەگەر بۆ یەکتریش ببن، چونکە ئەم بزوێنەرە ئەو با بڵێن ئەندازیارانەی ئەم بزوێنەرەیان بە پێی توانا ئەسپ و با بڵێن RPM و کۆمەڵێک مواسەفات لەناو وردەکاری لەناو ئەم بزوێنەرە دروستیان کردووە. بە دڵنیاییەوە حساباتیان لەسەر فلتەرەکە بە تایبەت کردووە، ئەم کاغەزەی پێویستەکە چەند دەورە بێ و چەند سانتیمەتر بێ و بەرزیەکەی چۆن بێ، چی بێ و کاغەزەکە چی بێ، لە چی پێک هاتی بێ، چی پیا بڕوا چی پیا نەڕوا، ئەمانە هەموو حساباتی بۆ کراوە. ئەگەر کۆم فلتەرەکە فلتەرێکی brand بێ، مارکەیەک بێ، بە طبیعی ئەم مارکەیە داتاکان لە کۆمپانیای دروستکەری ئۆتۆمبیلەکانەوە وەرئەگرێ، ئەکڕێ، داتاکان ئەکڕێ لە کۆمپانیای ئەو کاتە فلتەرەکەی لەسەر بۆ نمونە لە بەڵێ بە دڵنیایەوە. بۆ نمونە لە کۆمپانیای توێتاوە، لە کۆمپانیای BMW کۆمپانیاکانی فلتەر داتای ئەم فلتەرە ئەکڕن لەو ئەندازیارانە، با بڵێن لەوانەی کە خاوەنی ئیختراعەکەن، با بڵێن خاوەنی داهێنانەکەن، لێیان ئەکڕن، داتاکانیان لێ ئەکڕن و دواتر ئەو فلتەرە بە پێی ئەو مواسەفاتە دروستەکەن کە ئەو بزوێنەرە داوایەکە. لەبەر ئەوە کاتێک فلتەرێکی عادیە بەسی، بە دڵنیاییەوە فلتەرە عادیەکە بەس ڕووکەشی بۆ دروست کردووی، ئەوەی بۆ دروست کردووی چاوی تۆی پێ بخەڵەتێ، چونکە ناکرێک فلتەرێک بۆ نمونە بای 5 دۆلار بێ، من بێم بەرهەمی بهێنم بە دۆلارێک. طبیعی بە دڵنیاییەوە ئەمە بەرهەم دێ، بەڵام ئەو ئیشە ناکات. بەرهەمی ئەهێنی، بەڵام بە چی بەرهەمی ئەهێنی؟ چ پێویستە بیکات؟ زۆر جارەی بینین، یعنی بینین دوای 3-4 هزار کیلۆمەتر ڕۆنگۆڕین، دوای 5 دوای 10,000 کیلۆمەتر ڕۆنگۆڕین ئەم فلتەرانە لەت ئەبن. ئەمانە نابینرێن، ئەمانە زیاتر لە ناوەوە وردەکارەکە هەڵێدات. کاکەم بیکەنەوە، جاری وا هەیە بیکەنەوە، هەندێک ڕۆنگۆڕ هەیە ئەیکاتەوە، کەیکەیتەوە لە ناو ئەبینی چی لە کاغەزەکەی هاتووە، یعنی بە تەواوی کەپس بووە، یا جاری وایە شکاوە، لێک بووەتەوە. کە ئەمە هەمووی بە پێچەوانەوە پیسیەکە جارێکی تر ئەباتەوە بۆ ناو مەکینە. ئەوەی تۆ ئەتەوێ ئەگەر ئەمە شکا ڕۆنەکە دیسان لەگەڵ خۆیان پیسیەکە ئەباتەوە بۆ ناو مەکینە. یعنی فلتەرێک هەر نەبەست، هەر سەدادەیەکی لێ بە باشترە. من زۆر جار ئەڵێم ئەگەر فلتەرێکی عادی ببەستی باشتر وایە سەدادەیەکی لێ بێت، چونکە لەوانەیە فلتەرە تا 1000 کیلۆمەتر ئیش کات و دوایین ئیش نەکا، کە ئیشی نەکرد وتمانە بێ بە بۆریەک وەلفەکە ئەکرێ ئەگەر وەلفی تیا بێ. ئەمە لە حاڵێکە ئەگەر وەلفی تیا نەبێ طبیعی گیرانی فلتەرەکە ئەبێتە هۆی کەمکردنەوەی با بڵێن هەڵدانی ڕۆن بۆ ناو بزوێنەرەکە. ئەمەش واکە ڕۆن بە تەواوی ناچێت بۆ بزوێنەرەکە، بزوێنەر تێر نابێ، زەختی مەکینە کەمە بێتەوە، توانای ڕۆشتن و با بڵێن کێشی مەکینە کەمە بێتەوە و لە عینی کاتا پیسیەکە ئەگەڕێتەوە بۆ ناو مەکینەکە و ئەبێتە هۆی زیانگەیاندن بە بزوێنەرەکە. جاری وایە oil pump وەستێنێ، کەوانش بابەتێکی ترە. مەسەلەکە بە حەقت زۆر زۆر کاتێکی زۆر پێویستە. هەر شتێک باسەکە شتێکی ترە. شتێکی تر لەم فلتەرانەیە کە هەیە، ئەمە لاستیکێکە کە بۆی دانراوە کاتێ لە کاتی بەستنەکەیە بۆ ئەوەی عازلێک بێت، ڕێگرێک بێت لە دەرکردن و فرێدانی ڕۆن بەڵێ بۆ لێچوون. وەجگە لەوەش لەناو ئەمەشا وەک وتێ وەرفی تایە و ئەم قەباخی دەرەوەشی. فلتەر هەبووە، شۆفێر هەبووە وتوێتی ئەم لاستیکەی قرتاویان ستۆک بووە، بەرگەی و گەرمایی نەگرتووە. ئەمەش هەر دەلالەتە لە عادیەکە یان هەر شێوازی بە تەئکید وایە. شێوازی بەستنەکەش کاریگەری هەیە، با بڵێن ئەو ڕۆنگۆڕی کە ئەی بەستێت و با بڵێن جاری وا هەیە کاریگەری هەیە، جاری وا هەیە ناڵێم هەمیشە، بەڵێ، بەڵام زیاتر پەیوەندی بە جۆری ئەو مادەیەوە هەیە کە ئەو لاستیکەی لێ دروست. طبیعی ئەو لاستیکی کە ئێستا بەدەستی بەڕێزتەوەیە ئەکرێ بە 5 سانت بەرهەمی بێنی، ئەکرێ بە 20 سانت بەرهەمی بێنی، ئەکرێ بە 10 سانت بەرهەمی بێنیت. لەبەرەوە ئەگەر هەر لاستیک هەر لاستیک نییە و لاستیکە پێویستی بە دەرەجەی حرارە و موادی پێویستە حراری بێ، با بڵێن پێویستە مادەیەک بێ بەرگەی پلەی گەرمی زۆر بگرێت، چونکە لانی کەم بزوێنەرەکان لە 80 بۆ 90 پلە بە بەردەوامی گەرم ئەبن و ئەو فلتەرەش بە هەمان شێوە بەشێکە لە فلتەر مەکینەکە و گەرمە بێ و بیزادە و لاستیکەکە گەرم بوو. ئەبێ ئەمە حراری بێت، یعنی ئەوەندە بەرگەی گەرما بگرێت کە پێویست کات نەتەقێت. هەموو مادەکانی ناو ئەم فلتەرە پێویستەکە حراری بێت، تەنانەت ئەم مادەیە، ئەم مادەیە سیکۆتینە چییە؟ ئەم چەسپە بۆی بتوانێت ئەم کاغەزانە بەیەکەوە بگرێتەوە، ئەم کاغەزانە نەکرێنەوە، ئەمەش ئەبێ حراری بێ. گەر حراری نەبێ بەرگە ناگرێت، چونکە ڕۆنەکە هەڵەوە شێوە چێ بۆ ناو بزوێنەر و شوێنەکانی کەم تا 80 90 پلە گەرمە بێ. کات هەبووە بیستومانە کاک ڕزگار ئەم فلتەرە تەقیوە. کە ئەچێتەوە لای ڕۆنگۆڕە بەڕێزەکە ئەڵێ کاکەم فلتەرە بۆ تەقیوە، وەڵا oil pump ی زۆر بەقوەتە ئەو ڕۆنە، یعنی شتی وا ئەو زەختی ئەو oil pump ە حسابی بۆ نەکراوە ئەو نە بەقوەت بێ ئەم فلتەرە بتەقێنێ، یان تەنکی ئەم مادەیەیە، با بڵێن خراپی ئەم مادەی چواردەور ئەم مادە ئاسنەیەکە و کاغزەی داپۆشیوە وای لێ ئەکات کە بتەقێ. یعنی oil pump ئەو نە بەقوەتە. بە هیچ شێوەیەک ئاماژەت بە شتێکی گرنگدا لەو مەسەلەی oil pump ە. طبیعی فلتەر یەکێک لە کارەکانی، با بڵێن بە تەواوی بەس فلتەرمان نەکردووە، یەکێک لە کارەکانی فلتەر بریتیە لە ڕێخستنی توا ڕێخستنی زەخکردنی، با بڵێن فڕێدانی ڕۆن بۆ ناو مەکینە. طبیعی ئەمیش بە شێوەیەک لە شێوەکان ڕۆن لای خۆی گلە داتەوە، ئەی پاڵێوێت و ئەنجا ئەینێرێتەوە. ئەو وەلف و ئەوانە کاریان ئەوەیە کە بە شێوەیەکی ڕێک و پێک بە شێوەیەکی ستاندار ڕۆن بنێرن بۆ بەشەکانی مەکینە. با بڵێن ئەگەر ئەو وەلفە کاری چییە؟ یەکێک لە کارە گرنگەکانی وەلف کە پێویستە هەبێت و پێویستە ئیش کات، یعنی زۆر جار تۆ نازانی ئیشەکە یان نا. ئەو وەلفەی لە ناوە، وەکو spring ەکە، بەڵێ لە ناویە، لە هەندێک شوێنە spring ە، لە هەندێک شوێنە ئاسنەکە. طبیعی لە کاتی زەخت و لە کاتێک کە فلتەرە گیرێ، کاتێک کە فلتەرە گیرێ ئەم وەلفە ئەنیشێت، دواتر فلتەرەکە وەکو بۆریەکی لێ تەنها ڕۆنەکە پیا تێپەڕە بێت و ئەچێ بۆ ناو مەکینە، هیچی کە نایپاڵێوێ. بەڵام هەندێک حاڵەت هەیە فلتەرەکە تازەیە و پڕیش نەبووە و با بڵێن زۆریش ڕۆیە، فلتەرێکی brand ە و لانی کەم 15 بۆ 20 هزار کیلۆمەتر ئەتوانین لەسەری بڕۆی، ئەم فلتەرە نەگیراوە بە یەک ڕۆنگۆڕین نەک بە دوو ڕۆنگۆڕین. کاتێک ئەڵێن فلتەرێک 15 کیلۆمەتر توانین پێی بڕۆی بە ڕۆنگۆڕینێک نەک بە دوو ڕۆن. لەبەرەوە ئەبینی وەلفەکە با بڵێن جارێک ئەکرێتەوە بۆ ئەوەی کە پیس بێت، با بڵێن فلتەرەکە گیرابێت. جاری دووەم جارێکی تر ئەکرێتەوە لە کاتی زەختا، کاتێک تۆ ئۆتۆمبیلەکەت بۆ نمونە لە 80 ئەڕۆی پێویستت بە پێشکەوتنێک هەیە، پێویستت بە سرعەتێکی زۆر هەیە بۆ ئەوەی تێپەڕاندنی ئۆتۆمبیلێک بکەی، پێویستەکە لە 80ەوە لە ماوەی چەند سانیەکە بیگەین تە 120 130 مەسەلەن ئۆتۆمبیلەکەت. ئەم زەختە زۆرە جوڵەی مەکینە زیاد دەکات، کە جوڵەی مەکینە زیاد کرد جوڵەی پستۆنەکان زیاد دەکات، پێویستی بە ڕۆنی زیاد هەیە، پێویستی بە جوڵەی ڕۆنەکە زیاتر هەیە، پێویستەکە ڕۆن تەواوی بتوانێت بزوێنەرەکە تێر بکات بۆی بزوێنەرەکە بتوانێت ئەو کێشەی هەبێ. لەم حاڵەتە دیسان لە کاتی زەختی زۆرە وەلفەکە ئەکرێتەوە، با بڵێن وەلفەکە داخرێ، ببوورە وەلفەکە داخرێت، ڕۆنەکە بە تەواوی لە مەکینەوە کەیەت oil pump ەکە هەڵیا بە تەواوی ئەچێت بۆ ناو بزوێنەرەکە بۆی بزوێنەرەکە تێر ببێت لە ڕۆن و بتوانێ ئەدای باش بدات و سرعەتێک کە پێویستە. طبعا ئەمە پێم وانیە لە فلتەری تەقلیدا ئەو خاڵە ڕەچاو کرابێ. ئەو بەڕێزانەی کە فلتەری ئۆتۆمبیلەکانیان فلتەری کاغەزە، ئەو قەباخەی کە ئەم فلتەرەی تێکرێت ئەگەر هینیان کردبێت، تەجروبەیان کردبێت، وەلفەکە لەوێ نیشاندنێکی تایە. لەوانەیە ببێ بە پرسیار بڵێ باشە خۆ ئەمە. فلتەرێکی ئاسنە ناو ئەمە وەلفی تیایە خۆ مە هیچی تیا نییە بەڵام لە قەباخەکەیە کە قەباخەکە ئەنیشێت ئەوە ئەچێتە ئەم فلتەرەی تێچێ ئەو قەباخە جوان هەستی پێ ئەکەیت یاری ئەکات و قاعیدەیە. کاک سامان ئەو قاعیدەیەی لە فلتەرەکانی کاغەزا هەیە لەگەڵ ئەم ئاسنا هیچ جیاوازیەکیان نییە ئەو قاعیدەکەی دایناوە و نایگۆڕێ بەڵام ئەم قاعیدەیەکە ئەگۆڕێ ئەگۆڕێ لەگەڵ ئەم ئاسنە کەواتە ئەم ئاسنە کاریگەری چییە؟ ئەم ئاسنە تەنها کاریگەری ئەوەیە ڕۆن لێچوون نەبێت تەبعی باسی ئەوەت کرد کە جاری وایە ئەتەقێ ڕۆن لێچوون بەڵێ جاری وایە پەیوەندی بە جۆری ئاسنەکەوە هەیە هیچ پەیوەندیەکی بە زەخت و ڕۆن و ئەم جۆرە شتانەوە نییە نەخێر پەیوەندی بە بە توانا و بەرگەگرتنی ئەم ئاسنەوە هەیە بۆ خڵتە هەڵگرتن هەڵگرتنێکی پیسی زۆر و خراپی ئاسنەکە و جاری واش هەیە فیلتەر ڕۆنگۆڕەکان من با بڵێن وەکو ئامۆژگاریەک ئەیڵێن با ڕۆنگۆڕەکان فلتەرەکان بەدەست ببەستن یەعنی لە کاتی کردنەوە قەیناکا قەفیز بەکار بێنن بەڵام چونکە ئەم فلتەرە لە کاتی گەرم بوونا دواتر خۆی تن ئەبێ باشتر وایە. خۆی تن ئەبێ واتە ئەم لاستیکە ئاوسە یان هەر خۆی خۆی تنگ ئەبێت؟ نەخێر هەر خۆی ئەو لاستیکە تەبیعی ئەو لاستیکە گەرم ئەبێت و جێگەی خۆی ئەکاتەوە جێی خۆی پڕ ئەکاتەوە ئەم پێویست دەکات بە شێوەیەکی تنی بکات بەس نەک بە قەفیز تەواو تەواو تنی ئەکەیت و دواتر ئەبێت جاری وا هەیە ئەبێتە هۆی قرنجانی ئەم لاستیکە و لێچوونی ڕۆن. بەڵام ئەگەر بە شێوەیەکی ئیعتیادی بە دەست بیبەستێت یانی تا ئەوەندەی ئەتوانێت تنی بکا هێزی بەسەریا هەیە بۆی جاری وایە قەفیزەکە بەمە کە تنی ئەکەی قەفیزەکە ئەم ئاسنە ئەقوپێنێ زیانێک بە ئاسنەکە ئەگەیەنێ تەبیعی کاتێک ئەم فلتەرە لە ڕێگا تەبیعی زەختی لەسەرە بێ وەکو وتم لە کاتی بۆ نمونە کاتی کردنەوەی داخستنی وەلفەکانە لە زەختی مەکینە ئەمی زەختی لەسەرە بێ ئەگەر ئاسنەکە ئاسنێکی باش نەبێ قابلیەتی ئەبێ قابلیەتی تەقینی و ئەو درز تێنەبوون و بەرگەگرتنی گەرمی و لە هەمان کاتا ژەنگ نەکردن و ئەمانە کۆمەڵە مواسفاتە نەکرێت لەم ئاسنانە بن ئەمە تەنها ئاسنێکی ئەعتیادی نییە پێمان وابێ plate ێکە و تەواوە توانی لەو بازاڕە دەستی بخەی فلتەر هەیە بیکەرەوە هێشتا بەکار نەهاتووە ژەنگی کردووە لە ناوە. ئەو ئاسنە لە ئەساسا قابیلەتی بەکارهێنانی نییە.